ئەوەل بەنێوی خودای بەخشندە و میهرەبان. ئازیزان خۆشەویستان، ئەو ڕۆژێکی یادگاری و خۆشە، ڕێکەوتی 11 ی 8 ساڵی 2019. ئێمە کۆڕێکی دۆستانەمان پێکهێناوە، دانیشتنێک دانیشتوین بۆ سازدانی ئاهەنگێکی خنجیلانە. ئێمە لە کەرکوکی قودسی کوردستانین، لە مەنتیقەی عەسار، لە باخی کاک سامان جەلال زێڕینی خۆشەویستین بۆ سازدانی ئەو ئاهەنگە خنجیلانە لەلایەن کاکە سامانەوە پێشکەشی دەکا بەو دۆستە خۆشەویستانە، کاکە هیوا جەمال، کاکە سیروان جەلال و کاکە ئاراس کەرکوکی، مەخسوس و تایبەت پێشکەشە بە کاکە بەختیاری چێخوا کەریمی، کاکە شوانی عازی تالیبی، کاکە سەید ژوار چەمچەماڵی و کاکە وەستا محەمەد، کاکە ڕێبینی شەهید عوسمانی، کاکە بارزان جەبار و بە یادی شێخ عەباسی ئێستا لە زیندانە تەمەنای ئازادی بۆ دەکەین، هەر بە یادی کاکە هەردی مام واعیدی و کاکە دلشاد ڕیشەی خۆشەویست، مەخسوس و تایبەت پێشکەشە بە کاکە سامان گەنجی و کاکە یوسف سلێمان، کاکە پێشکەشە بە کاکە ئاسۆ ڕەئیماوەی خۆشەویست، پێشکەشە بە دۆستی زێدە عەزیزی خۆم کاکە ئەحمەد گازفرۆش و کاکە هاوڕێ شێخانی، لەگەرە خۆمان تەشریفیان هێنایە، بەخێر بێن سەر سەر و سەر چاومان. ئەرکی وێنەگرتنی ئەو بەرهەمە دەکەوێتە سەر شانی کامێرەوان کاکە سەید هیمداد، بە دەست و پەنجەی ئۆڕگژەن کاکە هێمنی مامەندی و دەنگی براتان ئامانجی نزیبات. ئومێدەوارم بە دڵی بینەران و بیسەران بێت. شاد بن. چاو جوان لە مێژە دڵ چاوەڕێیەتە، چاو جوان لە مێژە دڵ چاوەڕێیەتە، دەی بەهێ دیوارە و با نەڵێن شێتە، با کەس نەزانێ من کارم پێیەتە، با کەس نەزانێ من کارم پێیەتە. حەسەم بە جوانی و بە چاوی بایەزت، بە شێوە شیرین و بە غەمزە و نایەزت، حەسەم بە جوانی و بە چاوی بایەزت، بە شێوە شیرین و بە غەمزە و نایەزت، بە ڕووی ما و هەیکەلی سایەزت، دەست بەردار نیم تا نەبمە هاوڕێیەزت، بە ڕووی ما و هەیکەلی سایەزت، دەست بەردار نیم تا نەبمە هاوڕێیەزت. حەسەم بەو کاسەی تۆ دەیپارێستی، حەسەم بەو کاسەی تۆ دەیپارێستی، پەیمانی ڕاستی لەگەڵ دایە بایەستی، تا دوا هەناسەت لێ ڕادەوەستی، ئەوەت لەبیر بێ ڕۆژێک لە ڕۆژان دەیبەجێ دەهێڵێ و دەتخاتە گیریان، ئەوەت لەبیر بێ ڕۆژێک لە ڕۆژان دەیبەجێ دەهێڵێ و دەتخاتە گیریان. جا ئەگەر وایە با لە بالای خۆم هەر منێ دڵسۆز و کوشتەی باڵای تۆم جا ئەگەر وایە با لە بالای خۆم هەر منێ دڵسۆز و کوشتەی باڵای تۆم قەدرت لەسەر چاو هەتا بمیانی بەڵام بەو شەرتەی پەیمان نەشکێنی قەدرت لەسەر چاو هەتا بمیانی بەڵام بەو شەرتەی پەیمان نەشکێنی. جایە گەر دووبارە دڵت بگۆڕی جایە گەر دووبارە دڵت بگۆڕی تازە لە لای من پەست و سەر شۆڕی خۆت ڕیسوا داکەی لە لای بێگاوانە و ئیتر چاک نابێ بە سەد پایەکەوانە و ئیتر چاک نابێ بە سەد پایەکەیانە سازوان لە مێژە دڵ چاوەڕێتە دەی بە هێدی وارە و با نەڵێ شێتە با کەس نەزانێ من کارم پێیەتە و با کەس نەزانێ من کارم پێیەتە و. گوڵەکەم بۆ گوڵی ڕووت عایدز و ماتم بە غەوز گوڵەکەم بۆ گوڵی ڕووت عایدز و ماتم بە غەوز تا لە ژێر گڵدەم نێژن هەر بە تەماتم بە غەوز وەرە لام ماوە تطلب شەوقی ڕووناکی و مەنزڵم من کە تۆم لایە نەبێ بێ سابر و ساباتم بە غەوز من کە تۆم لایە نەبێ بێ سابر و ساباتم بە غەوز. گوڵەکەم عۆری لە قاخونچە گوڵی باغی سەفا گوڵەکەم عۆری لە قاخونچە گوڵی باغی سەفا بولبلی شێت و ئەوینی داری لە قاتم بە غەوس بە سەزین لایەنی و جەفا بمگرە مێزی وەفا بە سەر و ماڵەوە قوربایەنی وەفاتم بە غەوس بە سەر و ماڵەوە قوربایەنی وەفاتم بە غەوس. بێت و لێم تووڕە بی گریانە بەشم چارە ڕەشم بێت و لێم تووڕە بی گریانە بەشم چارە ڕەشم هەر هەمان چاو لە دەست و بێ دەسەڵاتم بە غەوس بێ لە ماڵی من مەبڕە شەرتە بە شانازیەوە حازری خزمەتی ئەو کەوشەی لە پاتم بە غەوس حازری خزمەتی ئەو کەوشەی لە پاتم بە غەوس. عاشە کۆنێک و عەسیرێک خەوی سەر باوەشی یار عاشە کۆنێک و عەسیرێک خەوی سەر باوەشی یار وا دەزانم لە نێو کۆشک و قەڵاتم بە غەوس بەزەیت بێ بە منی چارە ڕەش و پیر و کەسات حافزم مستەحەقی خێر و زەکاتم بە غەوس حافزم مستەحەقی خێر و زەکاتم بە غەوس. هەر کە جوانیت دەبینم وەک گوڵ دەگەشێمەوە پێم سەیرە نابمە مۆم و لە دووریت ناتوێمەوە پێنج فەرزە نوێژێ دەکەم لە خوای دەپاڕێمەوە خوا دەکا باڵای تۆم بێ لە ژیان دەئەسێمەوە دەترسێم پێک نەگەین بمرم سەر بنێمەوە جارێکی تر نەتبینم لەگەڵتا نەدوێمەوە بڕۆم بۆ دنیای دیکە چیدی نەگەڕێمەوە هەتا لەسەر دنیا بم دەیڵێم و دەیڵێمەوە وازهێنانت مەحاڵە چۆن لە تۆ دەکشێمەوە هەزار ماشەڵا جوانی بەو گوارە و خەزێمەوە هەزار ماشەڵا جوانی بەو گوارە و خەزێمەوە. ئای ئاگری بەردا لە زەرگم گۆشەی ئەو چاوە ڕەشە لەبەر ڕوخساری دەمرم وەک مانگی چاردەی گەشە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ تۆی لە باوەشە لەبەر ئەو زولفەت دەمرم لەسەر شانی دوو بەشە ناوێرم پێ بڵێم مەعسێ دەیکاتای مناقەشە هەزار ماشەڵا جوانە جوان و بێغەل و غەشە جوانە تازەن دەگاتێ موالید نۆات و شەشە بەنەشە برا بەنەشە گوڵ بە سێوی سرکەشە دانیشتن دوود و خۆشە لە هەیوانی چارگۆشە لە هەولێریان تەرخانە هەر لە بەندەی بێ بەشە سامان جەلال زێڕین ئەو گۆرانیەی پێشکەشە بەندی مامە هیوایە بۆ تۆی دەڵێم بەنەشە کێ دژ بە سیروانیە بە بابەوە ڕووی ڕەشە کاک ئاراس کەرکوکی دەیڵێم بێ مناقەشە. ئای لە بەراو زولفەت دەمرم ڕەشە وەک ڕیحانیەم لە بەراو چاوت دەمرم پڕ لەکلی سوبعاینیە ئەو گەرنە ساف و لوسەی دەڵێی ئاوی کانیە لە بەراو مەمکەی دەمرم خڕە وەک فنجاینیە لەبەر سەر سینگی دەمرم وەک شوشە و مەرجاینیە زولفی وەک ماری جەنگی دایمە لەسەر شانیە بە ڕەوت و ڕۆینی دیارە شیژی سولەیمانیە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ دەست لەم لانیە بێ بەڵامێ خودایە شادی کاک سامانیە کاک ئاراس بۆم خۆش بی بە خۆشی سیروانیە بەختیار کێ خوا کەریم بۆ تواو گۆرانی. ئای لەسەر هیچ و خۆڕایی بێ هۆ دڵم دەشێنێ خەریکی ئینتەرنێتە. ئێستا هیچ کەس نادوێنێ، دەڕواتن بۆ هەر شوێنێ، مۆبایلەکەی دەردێنێ، ڕسمێکی سێڵفی دەگرێ و لە سناپ دای دەبەزێنێ، هەر کەس وەک من بیبینێ سەری لێ سوڕ دەمێنێ، هەزار خۆزگەم بەو کەسەی شەو لەگەڵ خۆی دەنوێنێ، جوانی وەک تۆم نەدیتیە لە پشت دەروو بتوێنێ. ئاسۆ ڕەئی مەعەوە کوڕی مەرد خۆی دەنوێنێ، لەگەڵ سەید دیژواری خودا لێشیان نەستێنێ، شوانەی عازی تاڵبی بۆ من شاد بێ و بمێنێ. کاک سامان لێرەیە بەندە بەندە پێک دێنێ، چایەکەیە شیرینە و هەوری نەشەت دەفڕێنێ. ئایم شەو بۆ سەرێ نادەی بێیتە ژووری تەنایم پەرێشانی دووری تۆم وەرە بۆ دڵ نەوایم. بمبینە خەم و خەفەت بۆ تاوڕێ و تارمایم داز نەکەی دڵخۆشم وام لە سەیران و شایم بەندان دەڵێم بەدایم ڕێک و لەبارم لایم بۆ خوازبێنیت دەنێرم فەرەنجی قایم قایم شادی وەستا محەممەدی دەنگ هەڵدەبڕم بە قایم بۆ وەستا محەممەدیە دەنگ هەڵدەبڕم بە قایم ڕێبین شەهید عوسمان پشتیوانی منە دایم. پەلەی مەکە سامان جان هێشتا نەچوویمە تاوایە. ئای دینوی مەعنی بردوم بەو دوو چاوە بە خومارەی سەریان هەڵدا لە کراسی ئەو دوو مەمکە هەنارەی بۆ هەموو کەس تەرخانی بۆ من غەم و پەژارەی جارێ بە زەید نایێ بەو دڵە بریندارەی دەست هەڵناگرم لە باڵات بمبەنە پای سێدارەی هێندە لە خۆم بێزارم دەڵێم هەرێم لەو شارەی دۆستێکی جوانم نییە سواری بکەم لە سەیارەی عەسران پیاسەی لەگەڵ کەم بیبەمە لای هەنارەی دەمرم سەر دەنێمەوە نابینم ئەو بەهارەی هێمن بە نەشەی لێدا لێیدە بەو ساز و تارەی لە خۆشی ئەو سامانەی گڕ دەگرم وەک کۆلارەی لە خۆشی ئەو سامانەی باڵ دەگرم وەک تەیارەی هیوای مام جەمالی دەیڵێم بەند و قەتارەی پایەدار بێ کاک سیروان بەناوبانگە لەو شارەی کاک ئاراس کەرکوکی بێ بەڵا بێ خوایە زەفتی کەن لەو نەوارەی بۆ ئاراس کەرکوکی سڵاو لەو کوڕە نازەبارەی. دڵتەنگ و پەرێشانم دە توخوا جوابم دەوە چی ئیلایە دڵێ شێتم کەم تەنیا بە تۆ دەبتەوە خۆزگەم بە پێرێ شەوێ قەتم لەبیر ناستەوە پێرێ لە بەر خاتری تۆ فەیسبووکم کردەوە وەختی لەگەڵتا دەدوەم دەنگ و خۆشترین زەوە گۆتم چی دەبێ خوایە با ئیمشەو ڕۆژ نەبتەوە ئەتۆش پێت گۆتم یاخی دەبڕۆ ئیتر بخەوە بە سەبا هیلاک نەبی گیانەکەم نیوەی شەوە ئەمنیش گۆتم هەناسەم دە تۆزێک دڵم دەوە دەترسم لەوەی بمرم هیچی تر نەتبینمەوە. بۆتت نانە ژیانەکەم دووبارەی نەکەیتەوە ئیشەڵڵا دڵشاد دەبین دەژین دەمرین پێکەوە پایەدار بێ کاک ئەحمەد سەروەری بەندەیەوە بۆ کاک ئاراس کەرکوکی ئاغای خۆم دیتۆتەوە دووبارە بۆ ئاراسی هەدەفی گەورەم ئەوە لە هەر شوێنێ لێت ونبی لە پارکی دەیبینەوە. لە خەت و خاڵ بێ وێنەی وەک کەوی بن ساران کانی و دەراو دەڕەنجێ گەردێ دەرێ واران دەڵێ مەعینێ عدودی کە تێدە شۆڕە سواران پەتی ئیعدامی من بە زریزەی فەرەنجی گواران وەکی قەندیمی دەرێت هەرە قەرەی لە خەساران پاشی بەژنێ بەعری کرد مەیتم گەڕێ لە شاران پاشی خۆم بە قوڕەی دەگرم جێژوانگەی دەم ڕووباران جەنەتی ڕووی زەمینە و خاکی سەردەشت بەهاران لە سەیری قوڕەی چۆمی شکۆفەی گوڵ و داران بلبل شاد و دڵخۆشن دەخوێنن وەکو جاران پایەدار بێ کاک سامان خۆزگەم بە جاری جاران بەندەی مامە هیوای مەم زەفتی کەن لە نەواران چون کاک سیروان لێرەیە و بە یادی باقی یاران بۆ کاک ئاراس کەرکوکی زەفتی کەن لە نەواران بەینەڵا پاڕک خۆشە و جێژوانی پەناداران. لە ئینستای ناوی خۆی ناوە کچە بچکۆڵە هەزار ماشەڵڵا جوانە و زەنگی و زۆرزان و زۆڵە هەموو جومعە و پێنجشەمان لە پیاسەی فاملی مۆڵە بە کوردی خۆمان ناچی وەک تورکی ئیستەنبۆڵە هەرچەند جاری دەیبینم دەبمە ئەو خاک و خۆڵە بە مێد و چاوی جوانی شاری هەولێرێ چۆڵە دێو ڕادەبری بەلەنجە چەند جوان و گرز و گۆڵە هێندەم لە خوای داوایە بۆ من بی ئەو کچۆڵە ناوێرم پێ بڵێم ماچێ دەیکاتە پرتە و بۆڵە وەختە لە داخی ئەو کچەی بچمە ئەو شاخ و دۆڵە هەر بەندەی کاک سامانیم دوایە پێم ئەڵێ زۆڵە قوربانت بم هیوا گیان دەنگم دەڵێی دەهۆڵە بۆ ئاراسی دەخوێنم بە عەینی کەوی چکۆڵە تەبیعاتی وەک منە و عەزی لە شوێنی چۆڵە. پەرچەم لا دەسەی زانە لەسەر گۆنەی یاڵ سوور پەرچەم لا دەسەی زانە لەسەر گۆنەی یاڵ سوور با دەرکەوێ سەیزادە لە ڕوخسارت مانگ و نور با دەرکەوێ سەیزادە لە ڕوخسارت مانگ و نور هەرزانم بە چاوێکت بێوران لە تا باوێ زور هەرزانم بە چاوێکت بێوران لە تا باوێ زور. ئای ڕۆی بۆچی نەهات گەرد قورینجێ لێو نەبات چاوی جوانە پرسی درێژ ئاوا دەبێت تەشکیلات تەکسێکی بەکرێ دەگرم زام سافیرم لۆم هابات دەڵێن مێوانە شلێر نایەڵم ئەو شەو بڕوات بۆ ماچەکت هەرزانە قەرەخان و ئازیابات سامان جەلال زێڕین وا بۆی دەڵێ ئینزیبات پایەدار بێ کاک سامان سەر بەرز بێ لە حەیات سەر بەرز بێ لە حەیات. بۆ کێ بڕۆی لە دواتم مەشقی قەد و باڵاتم هەتا تۆ بۆ من نەبی قەت ناگەم بە ئاواتم خۆزگە بۆ تاقە شەوێ بۆ جێژوانت دەهاتم ئەو کات هەستت پێ دەکردم من چەندە بە هیویاتم هەمووی لە تاوی تۆیە غەمبار و کز و ماتم وا دەکا باڵای تۆم بێ لا هەموو شتێ قەپاتم بۆ وام لێ دەکەی کافر خاک و خۆڵی بەرپاتم هێندەی من وای تۆ کەوم نەماوە ئیسرعاتم دەمرم سەر دەنێمەوە تازە نابێ نەجاتم دەست هەڵناگرم لە باڵە تا بژیم لە حەیاتم چی دەبێت تەنیا جارێ ماچی تۆ بێ خەڵاتم بە سلەیمانی خۆشمەوێ بە کەرکوکی حەیاتم بێ بەڵا بێ کاک ئەحمەد لە خۆشی گۆیە هاتم قوربانت بم ئاسۆ گیان بمناسە ئینزیباتم بۆ هاوڕێ شێخانی بەدڵ و بەگیان فیداتم. ئای هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کوڵمەتەوە ئای هەمووی لە تاو جوانیتا زەرگ و دڵم لە دلەتا شێوەک من تۆی خۆش دەوێم دایمەن بۆت بە حەسرەتا بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتا لە دارەی ئەو دنیایەی شێوەک و من نیگبەتە من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابی زەحمەتە نازانم بۆ ئەو خەڵکە بە من و تۆ ناڕەحەتە ئەوەی دوو دڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە جوانی ئەو هەم نەدیتیە لەناو ئەو مەملەکەتە ماشەڵا ئەو کچە جوانە دەڵێی حۆری جەنەتە شەوان تاکو سبیانێ بەو ئایفۆنەی دەخەتە لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە دەڵێم بۆت دێمە ژوانێ تا کەلێن و دەرفەتە جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنجەتە لەمبەر چیە نازانم بۆ وا لە من بێمنەتە پایەدار بێ کاک بەختیار بەندەی وا لە خزمەتە ئاسۆ ڕەعیماوە بە سام و بە هەیبەتە شوانەی عازی تالیبی کوڕی ڕۆژی غیرەتە شاری سەید دژواری زۆر لە حزوورەوە وەتا وەستا محەممەد لێرەیە بۆی دەڵێم لەو بابەتە سامان جەلال زێڕین وا بەندەی لە خزمەتە لە غیرەت و ئازایی هەر دەڵێی کاک کۆسرەتم. ئای لەبەر ئەو بەژنەی دەمرم هەڵچووە دەڵێی چنارە بوون لەبەر ئەو کەسەی دەمرم ڕەشە دەڵێی ڕەشمارە لەبەر ئەو چاوەی دەمرم چەندە مەست و خومارە لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی گوڵی بەهارە لەبەر سەر سینگی دەمرم پڕ لە خۆخ و هەنارە ئاوات و ئارەزوومە بۆ جێت ببم بە گوارە شێت و شەیدای جوانی تۆم ئەو خوایە ئاگادارە بە بێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە خۆشترین کاتی ژینمم کاتێ ئەم قسەم لێ دیارە دەست هەڵناگرم لە باڵای بمبەنە پاش سێدارە باڵای تۆ بۆ من نەبی جێ دێڵم ئەو هەوارە کە دوورم لە چاوی تۆ. ژینم وەک ژەهری مارە، دەنێرمە خوازبێنی تۆ چیم خزم و کەس و کارە، باڵای تۆ بۆ من نەبی جێ دێڵم ئەو هەوارە، ڕێبین شەهید عوسمان دەیڵێمەوە دووبارە، ئەو چاوانەی باس دەکەم دۆستم بارزان جەبارە، یادی شێخ عەباسی بۆ من جێی ئیفتیخارە، ئیشاڵڵا ئازاد دەبێ ئازاد دەبێ ئەو جارە، ئەو چاوانەی باس دەکەم لە نێو کەرکوکێ دیارە. هەردی مام واعیدی دایدەکوتم وەک گەوارە بەندی دلشاد ڕیشەیە زەفتی کەن لەو نەوارە سامان گەنجم خۆش دەوێ ئەو خوایە ئاگادارە یوسف مام ئیسماعیل نایڵێم بەندی دووبارە بۆ هاوڕێ شێخانی دوور بە دوور لە من دیارە. ئای کەسم نەدیوە وەک تۆ وەک تۆ جوان و بێوێنەم نەکەی جێم بێڵی ئامان مەڕۆ دڵم مەشێنە لە تاو عشق و جوانی تۆ جەرگ و دڵم پڕ خوێنە بەخەندەوە نیگام کە بە ناز چاوت هەڵێنە ئاگری خەم و حەسرەتم لە دڵدا دامرکێنە بەینی عشق و دڵدارە قەول و وەفا و بەڵێنە لەبەر خاتری چاوی تۆ هەولێر خۆشترین شوێنە خۆ دنیا کاول نابێ جار جارێ بمدوێنە دەم بە خەندەوە بدوێ دەست بە زولفت دابێنە جار جار چاوم لێ داگرە و برۆم لێ هەڵتەکێنە بە گۆشەی ئەو چاوانەت ئەست و هۆشم بڕفێنە هاقا و نیگا و نازی تۆ شیرین و غەم ڕەوێنە بە قوربانی تۆی دەکەم پارە و ماڵ و خەزێنە سیاوت لەسەر گێڕم شێخ شەروان و عەوێنە پایەدار بێ کاک ئەحمەد بە جوانی تێم ڕامێنە هیوا لە هەر شوێنێ بێ ئەوێ خۆشترین شوێنە لە خزمەت کاک سیروانیم ئەتۆش سەرت هەڵێنە ئاراسی کەرکوکی بەرزە وەک هندرێنە سامان جەلال زێڕین هێمن ڕمبەی لێبێنە من سامانم خۆش دەوێت چونکە دوژمن بەزێنم. ئای بە قورعانێ زەمبیلێ بە بەردی خانەقایەوە خۆ من دەچمە زەمبیلێ سەد مریدی تێدایە ئەمری دەبم بە قوربانتان تێکڕا بۆم کەن دوعایە خۆ لەبەر پەرچەمی دەمرم وەک ئاوریشمی دوولایە دەوای دەردم لەیلایە لە سەربانی سەرایە بۆی هەڵدەکەم ماڵایە بانێک هەود و هەوایە مانگی خەڵکی ئێسایە نی من لە هەورێدایە مانگی هەموو کەس هەڵدێ مانگی من بۆ هەڵنایە هێ من بە نەشەی لێدا دەنگی ئەو زەڕبەی نایە بەختیار کێ خوا کەریم کوردی ڕوکنی دنیایە ئاسۆی ڕەئی ماوەی نەناڵێ لە دنیایە شوانەی حاجی تالبی سەید دژوار لە دوایە شەعبی شێخ عەباسی یادی لە یاداندایە سەیدم دوعای بۆ دەکەم بریا زوو ئازاد بایە ئیشاڵا ئازاد دەبێ جدی ڕەسوولەڵڵایە بەو کوڕەی مام جەمالی بەسڵامەتێ هیوایە پاش شەش ساڵ خۆشەویستی ئێستا تازە زاوایە. ئای لە سەری چو خۆڕایی ئاو جوانە لێم تۆراوە. دوێنە سەلامم لێ کرد بە قورسی جوابی داوە پێم بدووە مەکە زوانێ جەرگم بۆ تۆ سوتاوە سێ ڕۆژە نام دوێنێ ئارامم لێ بڕاوە سەیری هەر لایەک دەکەم تەنیا تۆم لەبەر چاوە تازە دەست هەڵگیرینم قەول و بەڵێنم داوە ئەدی قرار وانەبوو ببین بە بووک و زاوە واز لە وەشقەی ناهێنم هەتاکو ڕوحم ماوە کەینێ دەمگریە باوەش وەکو منداڵی ساوە جوانی وەک تۆ مەحاڵە قەت خودا داینەناوە جوانی وەک تۆم نەدیتیە لە باشوور و ڕۆژاوە ڕوخسارت نەڵەی مانگا ئەستێرە دەورەی داوە سەبارەت بە چاوێکت ئاوەدان بێ عەنکاوە سلەیمانیت لەسەر گێڕم بە شاخ و گرد و چیاوە ئەگەر ئەوەندەش کەمە کەرکوک و ڕەعی ماوە دەیکەمە فیدای نازت هەولێر و بنەسڵاوە سیاوت لەسەر ژێڕم شێخ شەروان و عەلیاوە مەخمورت بە قوربان بێ قەراز و کەم لێناوە ئەگەر ئەوەندەش کەمە خەبات لەگەڵ تۆزاوە بۆ سامان گەنجیە لێ عاڵم یەکەم پیاوە یوسف مام ئیسماعیل نەمرم دەیکەم بەزاوە بۆ هەردی مام واعیری لەو شارەی نامەناوە بەندی دلشاد ڕیشەیە نەڵێی بۆم نەگۆتراوە بێ بەڵا بێ شێخ عەباس لە شێ لێم بەجێ ماوە ئێستا وا لە زیندانە ئێستا وا لە زیندانە بژی ئەو شێرە پیاوە بۆ کاک بارزان جەباری کاک ڕێبین یەکەم پیاوە وەستا محەممەد لە شێیە دوور بە دوور ڕاوەستاوە شادی سەید دژواری ماڵێ من بەش نەکراوە سامان جەلال زێڕین شانمان بە شانی یەک داوە بەندی هیوا جەمالیە دەیڵێم بەند و هۆنراوە ئەمن هیوام خۆش دەوێ خوایە نەبێ بەچاوە پاش 6 ساڵ خۆشەویستی تازە بووە بەزاوە. ئایە تا ئەو ڕۆژەی دەمرم لانادەم لە پەیمانت بەین و بەین دڵا جوانە دوو زولفی وەک ڕیحانت چەند جوان دەدرەوشێتەوە گەرمی پڕ لە مەرجانت ئاوات و ئارەزوومە شەوێک ببمە میوانت خۆ دنیا خراپ نابێ ئەو شۆ دێمە جێژوانت چەند حەز دەکەم لەلات بم دابنیشم شان بە شانت دەستی چەپەم لە ملت کەم بمژم خاڵی لێوانت خۆشە درەنگی شەوێ سەرکەم بە شلکەی ڕانت بریا و دەسماڵە بام دەخشێ لە نێو مەمکانت نەکەی بڕۆی جێم بێڵی تو دین و تو ئیمانت سامان جەلال زێڕین ئەو شۆ بوویمە میوانت بۆ کاک سیروان جەلالی خۆم دەکەم بە قوربانت لە چاو و زار بەدوور بن پارە و ماڵ و سامانت ئاراسی کەرکوکی هەر دڵخۆش بی لە ژیانت هەرچی دەڵێ ئەحمەد گیان دەرناچم لە فەرمانت. گۆرانی برادەر داواکاری خۆشەویستانە داواکاری خۆشەویستانە دووبارەی دەکەمەوە. ئای لە دەست دۆستی بێ وەفایە وەختێ قەم دادڕم. ئای لە دەست دۆستی بێ وەفایە وەختێ قەم دادڕم. ئای بۆیە زۆر زۆر ناچارم ئەگەر سەوتم هەڵبڕم بڵێم بە بێ وەفایان. زۆر زۆر لە ئێوە پڕم، ژینم دانە لەسەرتان، لە ئاواتە زۆر شڕم، فرمێسکی بێ وەفایی لە چاوی خۆم دەستڕم، خۆزگە دەبووم بایمەلێک تا لە ئاسمان هەڵفڕم، ئەمنیش وەک ڕێبینی لە دۆستەکانم بڕم، بە خاتری کاک سامانی دەبێ سەوتم هەڵبڕم. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ نەفرەت لەو زەمانەیدا. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ نەفرەت لەو زەمانەیدا. ئای سەیرم پێ دێ کە ماوم من لەو هەموو ژانەیدا. خەڵکی دۆستاتیت دەکەن لە کاتی فەرعانەیدا. کەس بە ئاوارت نایێ لە وەختی تەنگانەیدا. هیچ دڵسۆزێ شک نابم لە ناو ئەو جیهانەیدا. هەزار نەعلەت لەو دۆستەی ئەمنی بە بێگانەیدا. تازە دۆستاتی ناکەم سەری لەو ئاسمانەیدا. ئای لە سایەی دۆستەکانم ڕووی تێکردم فەسەوادی. ئای بەجێ هێشتم دۆستەکەم ڕۆی دایە عینەوادی. ئای خودایە لاهی من قەت نەگا بە مرادی. ئەو ڕۆژانەی لەبیر چوو لە ژیان بە خۆشی و شادی. خۆزگەم بە جاری جاران قەتم ناچێ لە یادی. شەوانە خۆم زەو دەکرد بە ئەنواعی مەوادی. لە ماڵێ دەهاتمە دەر بە بیێمی گێڕادی. دەچوومە دوو دۆستەکەم دەڕۆشتین بە ئیعتیادی. دەستم لەناو دەستی بوو دەڕۆشتین هادی هادی. 50 ماچم لێ دەکرد بە داڵغەی تڕامانی. هەر فڕەم لێ دەداوە لە کووران و ئازادی. سوێن بە دین و ئیمانم من مایمەوە لە زیادی. مەجبووری سووتاندمی وەک مەزنوون و فەرادی. ئامانج یاخی پیر بووە هیچ شتێک نادا دادی. سەیری چۆن بەلادا دێ وەک عەشاش و موعتادی. هێندە لە خۆم بێزارم ڕووی تێکردم ناشادی. دەڵێم سەرم هەڵبگرم بۆ تکریت و ڕومادی. ژیان بۆ من زیندانە وەک زیندانی ئیفرادی. دەمرم سەر دەنێمەوە زۆر نەمایە میعادی. خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دەی لە هیمدادی. سامان جەلال زێڕین بژین بە خۆشی و شادی. بەندی هیوا جەمالیا خوا ئەسڵ کە مرادی. بێ بەڵا بێ سیروان ئەتۆم ناچێ لە یادی. ئاراسی کەرکوکی بژی بە خۆشی و شادی. ئاراسی کەرکوکی خودای بێ لە فریامانی. ئای زەمانە وای لێ کردم پەرێشان و واز واسم. ئای گەر نمازەکە ڕێوینی دی دەمرم خلاباسم. ئای ئمشەوێن دڵم پڕم تەواو پۆست و کەساسم. حەز دەکەم بە تەنیا بم نەعمەوێ کەس بناسم. لە داخی ئەو دۆستانەی بە خراپەت دەکەن باسم. من یەک عادەتم باشە خۆم بە کەس هەڵناواسم. دوژمنی کەسی دووڕوو ئینسانی هەرە پاسم. ڕێزی گشت خەڵکێک دەگرم لانادەم لە قیاسم. سامان جەلال زێڕین زۆر لە مێژەت نەیناسم. بۆ کاک هیوا جەمالیەوە دەیڵێم کەلیمەی خاسم. ئاوەی بژین بژین. قەسەم بێ بەو خودای تەنیایە و بێ شەریکە، قەسەم بێ بەو خودای تەنیایە و بێ شەریکە، ئەستێرەی بەختم ونە لە ئاسمانی تاریکە، هەر کەس خیانەتی لێت کرد لە خۆتی بێ بەریکە، ئەوەی کە لە منت دەینی و بە ڕووخانت خەریکە، یانە دۆستی ژیانیتە یانە خزمی نێزیکە، یەکێک زانیت مەرد نییە هەتا زووە سەرفیکە، شێت و هاوڕێی باشی بوو بۆ خۆی پاشا و مەلیکە، بەندەی تۆمە ئیلاهی ڕوحمێ بەمنی یاخیکە، هێندەم لە تۆ داوایە نامەوێ هیچی دیکە، ئەوەی خیانەتی لێم کرد تۆش ڕیسوا و ڕوو ڕەشیکە، بێ بەڵامێ کاک ئەحمەد دەڵێی کوڕم مەلیکە، من ئەحمەدم خۆش دەوێ کەلیمەم پڕ تاکتیکە، بێ بەڵامێ ئەحمەد چاو لە ئاماز یاخیکە، کێ دۆستاتی نەکردی ئەتۆش بێ منەتیکە، جارە خیانەتی لێت کرد سەد جار بە نەعلەتی کرد. ئای کراسێکی لە بۆ دێنم نەخشی چین و تایوانێ خەیاتێکیش بیدروێ یەکەم بێ لە جیهانێ باشی لە لەبەری کا بۆ پۆزی خیابانێ سەد خۆزگەم کا بە دوێنێ ئەو سەعات بۆ دوکانێ ئەو نەعزەیە چە دەیکا هیچ ماشێنێک نایتوانێ بۆی دەدەم بە کڵاوی زێڕ ئەو زە گەورەی بۆکانێ هەی هەی بە قوربانت بێ سەردەشت و بانە و خانێ بێ بەڵا بێ ئەحمەد ئاغای من ئەوەتانێ من ئەحمەدی بناسم شای بە سەپان نازانێ. ئای من دڵتەنگ و غەمبارم ئەتۆ لە کەیف و شادی گەر تۆ دەبی بە شیرین دەناڵم وەک فەراری سەر سینگی ساف و لوسە بۆتە شاشەی ئایپادی ماشەڵا مەکر بازم ناو کیژانەی ئازادی حاشا دڵداری ناکەم لە پاش چاوی خانزادی خۆزگەم بە شەوی ژوانێ قەتم ناچێ لە یادی لەسەر سینگی خەوتبووم وەک دۆشەک و لبادی دوێنێش پێم وت بۆ ماچێ دەی گۆلاک و عینادی لەسەر ئەو کچەی بگیرم بە تاوانی جەلادی با پارتی زیندانی بکا بەس بە سزنی ئینفرادی یان بڵێ تیرۆریستە خەو لە بستە جیهادی بووە بە جەماعەتی ئەبوبەکر بەغدادی لە دەوری پەنجەت گەڕێم هێمن لێی دەم بە شادی 2019 بە تاریخی میلادی چی بکەم خۆ بە هەڵکەوتیش نەهاتم تووشی شادی تازە تا ڕۆژێ دەمرم هەمیشە وام لە یادی حەمید ڕەئی ماوە لێرەوەندە کەم یادی کاک حەمید ڕەئی ماوە هەر بیبینم بە شادی ئەو تاقانەم بۆ شاد بێ بەس نامەتێ دلشادی دلشادم خۆش دەوێ خوا ئەسڵ کامرانی. ئای دەوای دەردم بێگەردە دووری تۆ داخ و دەردە بۆ دڵی نەرم نابێ دڵی وەک دار و بەردە هەزار ماشەڵا جوانم وەک کۆتری سەر باڵ زەردە داوام لێ کرد بۆ ماچێ دەیگۆ سندان و دەردە دوێنێ پێی گۆتم ئاماچ بخوا لە ماڵم سەردە ئەمنیش پێم بۆ چاو کەژاڵ تەنیا تۆ خەبەردە هەڵدە لە کابرای مێردت با بڕوا سەی تێبەردە گوناحە لەگەڵی جودمی دەبا بڕوا تێی هەردە ئەوشۆ لۆت نێمە ژوانێ خۆم لێت دەکەم بە جەردا هاتەوە ئەتەو لە سەردا لە کەللەی داوەگەردا هێشتا میترێک لێم دوورە دەرێ ڕێگاکەم بەردا کراسێکی نەبەردایە تەختی ڕەش گوڵی زەردا بە فارسی هێواش هێواش بە کوردی وردە وردە نەمێنێ نانی شەوێ لە کچۆڵەی دەبمە زەردا حەمید ڕەحی ماوە. لێی حاڵیم یەکەم مەردە، قوربانی ئەو بابەی بم ئەو های کردووە پەروەردە، دووبارە بووە ئەحمەدی بژی ئەو کوڕە کوردە، نەعلەت لە پارە و زوانی دەست لە هەردووشی بەردە، سیزوان بێ وەفای نییە ماڵیش ئافات و دەردە. ئای ئامینێ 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 ئامەژیان شێت و دێوانم دەکەی کە دەتبینم ڕوو بە ڕوو دڵدارم خۆشەویستم تازە هەڵناکەم بێت و هێندەی بەدوای تۆ کەوم لێم نیشتێ ڕەنجی مرد و ئەتۆش بەزەیت نایێ بەمنی غەمبار و ماندوو هەرا من و ئەتوو ماینم عاشقم پێک شاد بوون هەموو شەرتە دێمە خواز بێنیت تەنیا لوتفێ بفەرموو دەترسێم لەوەی داکت بە زۆری بتدابەش و بۆ ئاسمان لێ ناهێنن بەدکار و خەڵکی بەدخۆ سازوان بۆ خۆت دەزانی سیم بەسەرات لەسەر تو توانم نەما ئەوەندەی لە دوات بکەم ئاتوسو حەقە عیشقی من بۆ تو بنووسرێتن لە مێژوو سامان جەلال زێڕین سەرکەوتوو بێ سەرکەوتوو پایەدار بێ کاکیوا شانازی دەکەم بە تو بێ بەڵا بێ سیروان نەڵێی ئەمنی لەبیر چوو قوربانت بم ئارەز گیان ئەو بەندەم دانا بۆ تو حەمید ڕەحیماوە کوڕی تاریخ و مێژوو حەمید ڕەحیماوە شانازی دەکەم بە تو. ئای ئامینێ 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 ئامەژیان لەسەر سینگت ڕواون خۆخ و هەنایەن و لیمۆ لەمبەر ئەو زولفەت دەمرم چەند جوانت کردووە نیگرۆ لەمبەر سەر کوڵمەن دەمرم نەرم و شلە وەک پەمۆ ماچی سەر کوڵمەت خۆشە شیرنترە لە گەزۆ کوانێ وەکو تۆ جوانم گەزیزە و گوڵە شەو بۆ سەبرم نەما ئەوەنێ دەی لە دوات بکەم هات و چۆ بە دڵ و گیان خۆشم دەوێی بەڕاستی و بە بێ درۆ تو دین و تو ئیمانت بەجێم مەهێڵە و مەڕۆ دەست هەڵناگرم لە باڵت سەرم ببڕن بە چەقۆ بۆچی قەولم پێ نادەی بۆ دێمە ژوانێ ئەمشۆ بەهارێ قەولت دابوو گەیشتینە مانگینۆ هیچم ناوێ لە دنیا خۆزگە دەگەیشتم بە تۆ پایەدار بێ کاک ئەحمەد جوانی بۆ دەڵێم ئەمشۆ زەمانەکەی گۆڕایە ئاخ لە دەست خەڵکی ئەوڕۆ لە ماڵی خۆت دانیشتووی دڵت تەنگە سەربەخۆ لە دەست زەمانەی ئێستا دەسووتێم وەک ژیلەمۆ بمزانی با ئاوایە قەت گۆرانیم نەدەگۆ ئێستا کۆت و زنجیرم دانیشتوم دەستەوە ژنۆ گەر هونەرمەند نەبوایەم باڵم دەگرت وەک هەڵۆ بەخوای نە کچی جوان و نە گرزەی زەین و ئیمۆ نە نەشەی تڕامانی نە سۆمەدرین نە سیمۆ نە جغارەی جامایکا و نە کریستاڵ و نە دیسکۆ نە گەڕان و سوڕان و نە کافتریا و گازینۆ نە ئارەق و نە شیڤاس نە بلاک جاک و ئۆزۆ نە دەمانچەی چاردەخۆر نە کلاشینکۆفی سیخۆ نە تاریق و نە کلۆک نە M4 و نە ناتۆ سێ سەیارەی BM و نە مۆستانگ و کامارۆ ئەحمە گیان بە چاوی تۆ هەمووی درۆیە و درۆ ئەحمە گیان بە چاوی تۆ هەر درۆیە و هەر درۆ. ئایەن لەی پەڕی تاوسێ لێ جوانە کەوێ و کراس لەبەر سەر کوڵمە دەبرم دەدرەوشێ وەک هواڵە ماس چاوی وەک چاوی بازین. برۆی قەوسە وەکو داس، لەبەر ئەو بەژنەی دەمرم، شلکە لە شێوەی ڕێواس، ئەگەر یارم خەزاڵە، بۆی دەبم بە شۆڕە لاس، دەست هەڵناگرم لە باڵای، لێم دەن بە چەکی قەناس، لەسەر ئەو سێ شەڕیانە، سوورچی و بندیان و بلباس، هیچ جوانێکم نەدیتیە، هێندە ژیر و هەرە پاس، بێ تو ئەو کچە بۆ من بێ، ئەوەندەم دەوێ و خلاس، بۆ خواست بێنیت دەنیارم، عەلی ئاغا و مەلا عەباس، هەموو شەو دەیدوێنم. دەست دەکەین بە قسە و باس، دوێنێ نامەکەم بۆی نارد، پێم گۆت چۆنی خوانەناس، بە خەندە جوابی داوە، بۆتی گیانەکەم سوپاس، پێم گوت زۆرم خۆش دەوێی، بۆ لێم ونی هەرە پاس، مەوعیدم لەگەڵ دانا، بێتە لای سجنی عەلاس، سوندم خواردیە دەچمە دووی، بە سەیارەکی کلاس، بە دیاری لە بۆی دەبەم، سیم کارت و ئایفۆن پلاس، بە قوربانی ئەو کچەی بێ خانێ و سەردەشت و نەڵاس. بێ بەڵا بێ سامان بەندم لێ نابی خلاس، ئەمن هیوام خۆش دەوێ زانایم وەکو هەیاس، پایەدار بێ کاک سیروان با ئەویش بڵێ سوپاس، کەرکوکی پایەدار بن چاوی منە کاک ئاراس، بەختیار کێ خوا کەریم بێ بەڵا بێ خوایە لە بۆی دەڵێم بەندی خاس، ئەمن ئاسۆم خۆش دەوێ سوێندم بە سورەی ئیخلاس. ئای بێ وەفا لە دەست دێوە من بڕوا بکەن زەرگم کونێ بوو. ئای بێ وەفا لە دەست دێوە من بڕوا بکەن زەرگم کونێ بوو. ئای لە داخی مێوەفایان ژیانم سەرەو بن بوو، ڕۆژی خۆش نابینمەوە خۆشی لە چاوم من بوو. ئەو کەسەی هەموو کاتێ شەو و ڕۆژ لەگەڵ من بوو، من وامزانی براینە بەڵام دەرچوو دوژمن بوو. نەفرەت دەکەم لەو دۆستەی لەگەڵما درۆزنێ بوو. ئای نەفرەت بێ لەو زەمانەی زۆر گۆڕایە زەمەنی، ئای نەفرەت بێ لەو زەمانەی زۆر گۆڕایە زەمەنی. ئای نەفرەت بێ لەو زەمانەی زۆر گۆڕایە زەمەنی، بەخوای هەر دۆستی خۆتە چاڵت بۆ هەڵدەکەنی، خوایە چی خیانەتکارە درێژ نەبێت تەمەنی، برادەر من نەمزانی وا سفرە و ناڕەسەنی، پێم وانەبوو ڕۆژێک بێ بە شکستم پێ بکەنی، بەڵام با لەبیرت بێ کەچیم لە ڕوو دەژەنی، بمزانی با ئەوەندە نامەرد و ناڕەسەنی، دەبوا زوو ڕەقەمت کەم مۆچی سەیارەی سەنی، هەر بەندەی کاک سامانیم مەرد و پیاو و ڕەسەنی، کاک هیوا لێرەیە خوا درێژ کات تەمەنی، قوربانی ڕێبینی بێم هەزار شیعەی یەمەنی. مەندی کاکە ڕێبینی خۆشەویست. ئای برادەر باش دەزانی کە تۆ کێیت و منیش کێم. ئای برادەر باش دەزانی کە تۆ کێیت و منیش کێم، گەر دەتوانی سەیرم کە کاتێ لەگەڵ تا دەدوێم، پەشیمان دەبی لەوەی هەوڵ نەیبێتە سەر ڕێم، مەیدانی تۆ لە شێوی من ئامادەم بۆ خۆم دێم، من ئەو کاتە سەرکەوتوم تۆ ببینم لە ژێر پێم. تا سامان پێی خۆش بێ سوندم خواردیە بۆی دەڵێم لەلای کاک ئەحمەدیم یەعنی حکومەتی هەرێم لە خزمەت کاک ڕێبینیم شەرتە جوانی بۆ دەڵێم ڕێبین شەهید عوسمان شەرت بێ جوانی بۆ دەڵێم. بەناوی خۆمانەوە خێراتبەجی گەرمی هونەرمەندی خۆشەویست کاکە کەریم غەمباری خۆشەویستم خێر بێت سەر سەر و سەرچاو بۆ خۆی و دۆستەکانی خێر بن سەر سەر و سەرچاو. عەشیرنی دەڵێی نەباتی خۆ دەڵێ ئاوی حەیاتی ئەو کچایە بووە دڵدارم نەوەڵ ناسیم نەچاتی دەیگۆ گەر سەو نەبم تۆ ئامانجی زیباتی هەولێرت لەسەر گێڕم شاری نارە و قەڵاتی با لەسەر تۆ زیندەبم لای پارتی دیموکراتی خودا بۆ خۆی دەزانێ ئەڵڵاکە لە دێهاتی دەیکەم بە گوڵ و گوڵزار ئەو ڕێیەی پێی داهاتی دەڕوا خۆی دەلەنجێنێ وەک ماستی سوومە دواتی بۆ کاک کەریم غەمباری سەرچاوی بەندەی هاتی کاک کەریمم خۆش دەوێ سەروەری زیباتی قوربانت بم کەریم ژیان ئەوشۆ بۆ تاخیر هەواتی. ئای هەردوو چاوم کز بووینە هێندی لە کوچەی ڕاماوم بۆ مانجی دکتۆری کەم دەمرم بە ئەستەم ماوم چابوونەوەم مەحاڵە تیرێکی وای لێداوم ئەو شەو بە یادی ئەو کچەی تا بەیانی گریاوم یەکسێ سارە بمبوورە بە تۆ زڕاوە ناوم تۆ بێ وەفایی دەکەی دەنا من نەگۆڕاوم وەعدەی ئەو کچەی دەبینم دەکوڵێ جەرگ و هەناوم هێندەم کردیە چاوە چاو ئێستا نەماوە باوم شەوێکی لە خەونێمدا لێم وابوو تازە لاوم لۆ سبەینێ ئەگەر هەستام منداڵ دەورەیان داوم تەمەشای ئاوێنەم کرد مووی سپی هاتە بەرچاوم لە وەعدیەوە نەخۆشم لە دوونایە هەنگاوم بۆ کاک کەریم غەمباری زۆر بەخێر بێ سەرچاوم لەناو شاری هەولێرێ کەریم سەری لێداوم هونەرمەندێکی چاکە چوکە ئینسانی پیاوم. ئای دەنگ دێ لە شیلانەکەی وە بەرە هەیوانەی دێنم داوای گوارێ زێڕ دەکا ئاخر بۆی لە کوێ بێنم دەستم ناڕوا بۆی بکڕم چۆن منداڵان بژیێنم نەبوویمە بە چەتە و دز لە جێی خەڵکی دەربێنم شەرمێ دڵ لاریێ ناکەم ئەو پەیمانەی دەشێنم هەڕبی لاڵ بم نەمێنم نازانم پێشی بێنم هەر کەسێک تۆی خۆش نەوێ 32 دانەی دەردێنم هێمن بەر نەشەی لێدا یەک بە خۆم دەک هەڵدێنم مێوانی کاک سامانیم حەماسەی دەخوڵقێنم بێ بەڵامێ کاک سیروان دوژمنیان دەتۆپێنم بۆ کاک کەریم غەمباری زۆر زۆری بەخێر دێنم شاد بێ ئەو هونەرمەندە خۆمی لەبەر دەمرێنم نۆبەی کاک کەریمیم من لێرە دەیوەستێنم.